بەبۆنەی 26 سەرماوەز ڕۆژی پێشمەرگە و ئاڵای کوردستان. سڵاو ڕێزی خۆم پێشکەش بە هەموو پێشمەرگە قارەمانەکانی حیزبی دیموکراتی کوردستان و سەرجەم خەڵاتگێڕانی ڕێگای ڕزگاری کوردستان دەگرێنم. ئەو شوێنانەی کە دەیانبینی هەموو سەردەمانێکی جێی قارەمانەتی و ژیانبازی ڕۆڵە قارەمانەکانی کوردستان بوون، هەر بۆیە لە ڕۆژێکی ئاوادا سەری ڕێز و تەعزیم بۆ سەرجەم شەهیدانی کورد و کوردستان و هەموو پێشمەرگە قارەمانەکانی کوردستان و زیندانیانی سیاسی و نەماڵەی بەڕێزی پێشمەرگە قارەمانەکان و هەموو ڕۆڵە ژیانفیداکانی کوردستان دەنێرین، هەر بژین و سەرکەوتوون. ئەو وڵاتە، ئەو شوێنە منتەقەی گۆڵێ و سسیێر و نستان و منتەقەی ڕەبەتە، هەر بژین و سەرکەوتوون.